ئەچینە تەوەرەکانمان. ئەچینە لای تەوەری یەکەممان. بەڵێ تەوەری یەکەم و دەست پێکەین، وەک لە سەرەتای ئاماژەمان پێوە کرد کە باس لە پشووەکەین. چەند گرنگە کات بۆ کارکردن دیاری بکەین، تەرخان بکەین، ئەوەندەش گرنگە، بگرە زیاتریش گرنگە کە کات بۆ پشوودان تەرخان بکەین، بە هۆکاری ئەوەی کە لە پشوودانەوە هێزێکی زیاترمان پێ بەخشێت تا دووبارە دەست کەینەوە بە کارکردن و بەرهەمی باشترمان هەبێت. بۆ ئەوەی کە بەرهەمێکی باشترمان هەبێت، کەواتە پشوودان گرنگە. بە گشتی باس لە گرنگی پشوودان ئەکەین لەگەڵ زۆر بەڕێز ئارام میرزا، توێژەری دەروونی. کاک ئارام. کاک ئارام فەرموو. بەیانی باش، بەخێر بێیت. سڵاو لێ بێت. فەرموو. بەخێر بێیت. فەرموو. سپاس. کاک ئارام بەخێر بێیت. دووبارە بەخێر بێیت. سڵاو لێ بێت. ئەمڕۆ پشووە و ڕۆژی هەینییە و باس لە پشوودان ئەکەین و باس لە گرنگی پشوودان ئەکەین. پشوودان بۆ هەر کەسێک کە هەر کارێک ئەنجام ئەدات تا چەند گرنگە؟ بە دڵنیایەوە بەبێ پشوودان ژیان ناتوانێ ئەو بەردەوامییەی بە خۆی بات کە پێویستە، مرۆڤیش تووشی شکستێکی دەروونی ئەبێ ئەگەر پشوو بە خۆی نەدا. پشوودان جگە لە خەو وەکوو کە زەروورەتێکە، پێویستییەکە کە مرۆڤ ئەتوانێ خۆی restart بکاتەوە، ئەوە نییە خۆی شەحن بکاتەوە جارێکی کە. تەنانەت پشوودان بە جۆرەکانیەوە، جۆری وا هەیە مەسەلەن کورتە، تۆ لە پرۆسەی مەسەلەن بۆ نموونە تۆ کتێبێک ئەخوێنیتەوە چەند باشە سەعاتێک کە زانیت هیلاک بوویتە 5 دەقەیەک ئیسراحەتێ بکەی، شەربەتێ بخۆیتەوە، قاوەیە بخۆیتەوە، چایە بخۆیتەوە، بۆ ئەوەی دووبارە کە دەستت پێکردەوە ئیتر جوانتر شتەکە وەربگری. لە هەموو کارەکانی کەدا پشوودان جوانە، حەتا پشوودان بەو جۆرە کورتەیەوە کە باسم کرد جۆری کەی هەیە، مەسەلەن ساڵانە خۆزگە وەکو وڵاتە پێشکەوتووەکان ئێمەش هەموو کرێکارێک مانگێک بۆ پشوو بە زۆر، لە ئەوروپایە مەسەن بە زۆر ئەبێ بڕۆیت، ئەبێ ئیش نەکەی، بۆ؟ لەبەرئەوەی پێویستە مرۆڤ تازەبوونەوە لە ئەوە نیە هەست بە بوونی خۆتەکەی، بە مەرجێک ئەو ئیشەی کە کردووتە ئیشێکی بەرهەمهێن بێت، نەک ئەو ئیشەی بۆ نموونە مناڵ ئیشەکانی هیچی بەرهەمهێن نییە، هەمووی ئەزموونە، خۆی ڕادێنێ بۆ گەورەبوون، بۆ ئەوەی وردە وردە لە هەڵەکانی سوود ببینێ و ئەوە بێ. بەڵام لە گەورە ساڵییا دوای 18 ساڵ پشوو زەرورەتێکە، هیچ ناتوانی لێی لادەیت ئەگەر پشوو نەبێ. بۆ نموونە تۆ ئەو کەسانە بێنەرەوە بەرچاوی خۆت کە خەریکی پرۆسەیەکن، پرۆسەیەکی بەردەوام، ئیسراحەت بە خۆیان نادەن هەتا ئەمرن، کە پیرەبن بچۆ قسەیان لەگەڵا بکە ئەڵێ نازانم ژیان چۆن ڕۆی، هیچ لەزەتی لە ژیان نەکردووە، هەر خەریکی پارە کۆکردنەوە فەقیرانە ژیاوە. کاک ئارام دانێک باسی لەوە کردبوو وتبووی زیندان زۆر خۆشە، چونکە من جارێک زیندانی کراوم پشووم ماوە و جارێکیش لە نەخۆشخانە کەوتم پشووم ماوە، کەواتە هیچ پشوویانێکی تری نەبووە. ها چەند تاوای لێ هاتووە زیندانی بەلاوە خۆش بوو. ئەوە ئیسپاتە کە مەسەلەی سیستەمی پەروەردە، جارێکی کە من هەر بێمەوە سەری، چەند جوانە ئێمە مناڵ بە شێوازێک پەروەردە بکەین کە دایک و باوکەکە پشوو بن لە ژیانیانە، کە وەختێ من بە مناڵی باوکم بینی دوای هیلاکبوونێکی کاتی و دوای هیلاکبوونێکی درێژخایەن لە هەردوو حاڵەتا پشوو بە خۆی ئەدا، ئەبێ بە خوو بۆ منیش بە لاسایی کردنەوە. چەند جوانە مناڵ وا لێ بکەین لاسایی شتە جوانەکانی دایک و باوک بکاتەوە. مەبەستم چیە؟ مەبەستم سیستەمی پەروەردەیە. وەختێ من لە باوک و دایکێک گەورە بووبم هەمیشە هەڵپەیان بووبێ و ئیسراحەتیان بە خۆیان نەدابێت و با ئەوە بکەین و بە هەندێ جار لە مونافەسەی ئەم و ئەوە. ئێستا ژیان بەداخەوە وای لێ هاتووە تا ئەندازەیەک ئەگەر ئینسان زۆر زۆر زاڵ نەبێ بەسەر هەستەکانی خۆیدا تووشی ئەو شڵەژانە ئەبێت. شڵەژان لە چیەوە دێ؟ لە پشوونەدانەوە. پشوو بە خۆت نەدەی ئەشڵەژێی. بەو شێوەیە. لەوانەیە بتانی لە بوارێکدا پسپۆڕی وەربگری، بەڵام چ پسپۆڕیەک خۆتە لەبیر دەچێتەوە. پسپۆڕیەکان وەختێ جوانە لە خزمەتی منا بێ، لە خزمەتی مرۆڤا بێ، لە خزمەتی مرۆڤایەتیا بێ. وەختێ ئەو خزمەتە دەرچوو ئیتر تەبعەن کەی دەرەچێت؟ کاتێ پشوو بە خۆم نەیەم. زۆر باشە ئاماژەت بەوە کرد جۆری پشووەکانیش جیاوازی هەیە لەوەی کە پشووێکی کورتخایەن بێ یاخود درێژخایەن بێت تا چەند گرنگە ئێمە لە پشووەکاندا پلانێکمان هەبێت کە پشووێکمان هەیە بۆ نمونە جیاوازی بکەین لە بەینی ئەوەی پشووێکم پێویستە بە تەنها بم لەگەڵ کەسانە بم پێویستم بە شوێنێکی ئارامە پێویستم بە شوێنێکە بێدەنگ بێ بەڵام پشووێکی ترێ پێویستە من لەگەڵ خێزانەکەما بم لەگەڵ ماڵ و مناڵەکەما بم لەگەڵ دایک و باوکما لەگەڵ خزم و کەسوکەما بەسەری بەرم ئەم پشووە. بەڵێ بە جۆرەها پشوومان هەیە لە جۆرەها لە پێویستیە جۆرا و جۆرەکانە پێویستە پشوودان. بە دڵنیاییەوە کارێکی جوان کراوە لای خۆمان کە پشوویان لە هەفتەیەکا کردووە بە دوو ڕۆژ. جاران یەک ڕۆژ بوو، بەس ڕۆژی هەینی بوو. هەرچەند ئێستا بەرهەمهێنان لە وڵاتی ئێمەیا زۆر کەمە، بەڵام هێشتاش بۆ مەسەلەی پشوودان ئەو دوو ڕۆژە لە هەفتەیەکا باشە. بۆ ئەو پشووە وا لە من ئەکا وەکوو فەرمانبەرێک یا وەکوو کرێکارێک یا وەکوو کەسێک کە لە شوێنێکا کارم هەبێ ئەو پشووە وام لێکا ئاوڕێک لە خۆم و لە خێزانیشم بەمەوە بۆ ئەوەی هەست بە هەست بە ژیان بکەین یانی لە پشووە زیاتر تۆ هەست بە بوونی خۆتەکەیت و خۆت تیا پەروەردە ئەکەیت و چێژ و لەزەت لە دەرهاوێشتەکانی ئەو کارانە ئەکەم کە پێنج ڕۆژ کردوومە لە هەفتەیەکا بۆیە جۆرەکانی زۆر زۆرە پشوو بەڵام لە هەمووی گرنگتر ئەوەیە تۆ لە پشووەکە چێژ وەرگری، چ کاتێک من ئەتوانم چێژ لە پشووەکەم وەربگرم؟ لە وەختی کارکردنما بەرهەمێکم هەبووبێ، شتێکم جێبەجێ کردبێ، ئەو ئامانجەی کە دامناوە لەگەڵ ئەو کاتەی کە بۆم تەرخان کردووە. ئامانج و کات گرنگە لە کارکردنا. ئەگەر توانیم بە ڕێگە ڕاستەکەیا بڕۆم و هەڵەی کەمترم تیا کرد، چون هەڵە هەر هەیە، ئەو کاتە چێژ و لەزەت لە پشووەکەم وەرەگرم. بەڵام ئەگەر هەڵەکان گەورە بێ و بە لاڕێدا ڕۆیشتبووم و نەمتوانیبێ بەرەو ئامانج نزیک ببمەوە، کە هیچ کاتێ ناگەین بە ئامانجی تەواو، ژیان هەر وایە، من بۆیە ئەمرم بۆ ئەوەی ئەو ئامانجەی کە دامنابوو لە ژیانما جێی بێڵم بۆ نەوەکانی دوای خۆم ئەوان بەردەوام بن و کەسیش نایگاتێ. باشە کاک ئارام ئێمە تا چەند. لێرەیە پشوو چەند جوانە. باشە ئێمە تا چەند ئەو چێژەی کە باسی ئەکەی بەڕاستی چێژ لە پشوو وەرەگرین پشوو پشووەکەمان چاولێکەری نییە کۆمەڵێک کەسانێک ئەمڕۆ هەینییە هەموویان ئەچن بۆ با بڵێین سەیرانگایەک ئێمەش هەموومان دوای ئەوە بکەوین ئەمە ڕۆژێکی پشووە ئێمەش لەگەڵ ئەوانە ئەچینە ئەو سەیرانگایە فڵان ماڵ بۆ چووە ئێمە بۆ نەچین فڵان ماڵ بۆ لە باخە ئێمە بۆ نەچین بۆ باخ چێژ لە پشووەکە تا چەند وەرەگرین ئێمە یان چاولێکەریە؟ نا سەیران سەیران نا. مەسەلەن وەکو ڕۆژێکی پشوو. بۆ نموونە وەکو چاولێکەری کە بەڕێزتان ئاماژەتان پێکرد، چاولێکەری لە هەموو شتێکا خراپە، لە هەموو شتێکا خراپە. بۆ من کاتی ئەو پشووەم نییە بچم بۆ سەیران، لەبەرئەوەی کارەکەم پێشترە. ئەو کاتەی من لەبەر چاولێکەری بچم بۆ سەیرانەکەم کارە گرنگەکەم جێبێڵم، بە تەئکید لە ئامانجەکان دوورەکەومەوە، کە دوورکەوتمەوە ئەگەر ئێستاش پەشیمان نەبم، دوایی کە گەڕامەوە لە سەیرانەکەم پەشیمانم، بۆ لەبەرئەوەی کارێک زەرورتر بوو، گرنگتر بوو لە پێش ئەو، ئەها من سەرەتا باسم کرد گرنگیمان هەیە، ئەو گرنگیە زۆر موهیمە، من کەی پشوو بەم؟ کاتەکەش گرنگە. من بۆ نموونە بەرنامەم داناوە کارێک بە ئەنجام بگەیەنم بە هەفتەیەک. هەتا ئەم هەفتەیە با پشووی کورت کورتی تیابێ بۆ ئەوەی بتوانم جوان جێبەجێی کەم. بەڵام تا ئەگەم بە ئامانجەکەم با سەیران لەو بەینە سەیرانێک توش بووم یا من لە گرمەی ئیشکردن مام و لە ئەوە نییە لە گەرمیام و خەریکم بە ئامانجەگەم و شتەکان جێبەجێەکەم لە پڕ خوشتێکم تەلەفۆنێکم بۆ گاڵێ سەر و پێمان هەیە وەرە بیو مەسەلەن بۆ نمونە ئەوە پشووە بەس ئەو پشووە ئەبێ بکەیتە قوربانی ئەوە مەبەستم چیە مەبەستم ئەوەیە ئەو پشوانەی کە. پەشیمانی لە دوایە کە لە ئامانج دوور تەخاتەوە سەروپێکەت خراپ نیە کاتێکی بۆ دابنێی. مەگەر ئێمە هەوڵمان ئەوە نییە هێمنیەک و هێوریەکی دەروونی بە خۆمان بگەێنین مەگەر کارکردن بۆ چییە؟ بۆ ئەوەیە بە ئامانج بگەی گەیشتن بە ئامانج چییە؟ هەر ئەوەیە تۆ هێوری بە خۆتەیە ئیسراحەت ئەها چەند جوانە پشوو لەو کاتەیە من لەبیرمە دایکم وەختێ ئیشی ئەکرد ڕۆژانە ئیشێکی زۆری ئەکرد و نانی دروست دەکرد و ئەوەی ئەکرد کە چایەکی خوارد ئیسراحەتم کرد ئا بۆ لەبەرەوەی ئامانجەکانی جێبەجێ کردووە گەیشتووە بە ئامانجی ڕۆژانە جا لێرەدا ئەو ئامانجانەش ئەوەندە جۆراوجۆرن ئەوەندە جۆراوجۆرن بۆیە مرۆڤ هەڵەی تیاکە ئامانجی ڕۆژانەمان هەیە بەیانی سەعات چەند هەستم چۆن بچم بۆ کارەکەم بە چ سیارەی لەگەڵ کێیا بڕۆم بە چ ڕێگەیەکا بڕۆم چۆن بگەم ئیشەکەم لەوێ چییە کەی لێبمەوە کەی بێم کەی ئیستا لە کاتی کارەکەما کەی قاوەکەم بخۆم ئەمانە هەمووی بەرنامە ڕێژیە بۆچی بۆ ئەوەی ڕێگە بە ئیسراحەت بوونی دەروونی خۆم بەم لە چیە لە پشووە ئەزانی کارکردنێکی قورسیش ئەگەر تۆ ئامانجێکت دانابێ بە سەعاتێک پێی بگەی ئەگەر لەو سەعاتەیە پشووش بە خۆت نەدەی هەر کارکردنەکە خۆی لە خۆیان پشووە کە گەیشتی بە ئامانجەکە خۆی لە خۆیان ئێمە باسی لایەنە دەروونەکە ئەکەین باسی لایەنە فیزیکیەکە ناکەین دروستە هەمیشە وا بکەی کارێکی خراپە لەبەرەوەی چاوت زەعیفە. کاک گەرم تا چەند ئامادەت دەکا بۆ هەفتەی داهاتوو تا بە هەنگاوێکی باشترەوە بە گڕوتینەوە کارەکانت دەست پێ بکەیتەوە؟ چەند جوانە بیزەبت وایە پشوو بۆ ئەوەیە هەر پشوو من بۆیە قاوەیەک ئەخۆم بۆ ئەوەی نەختێک بێمەوە سەر خۆم نەختێک پەیوەندیم لەگەڵ خۆما پتەو بکەمەوە بۆ ئەوەی بە بە گەنج گەنجانەتر بچمە ناو مەوزوعەکەوە بە جوانتر بە بیرکردنەوەیەکی fresh تر ئەوە fresh ەبمەوە ئەو fresh یە وام لێکە هەتا لە کارکردنا پێم وتی ئیسراحەتێکی دەروونی مەداتێ مەرج نییە پشۆکار ئەوە بێ ئاگام لە خۆم بێت و پاڵکەوم لەسەر پشت و بۆەوەی پێنج دقە بە خۆما بچمەوە ئەوەش جوانە بەس ئەوی کەش جوانترە بۆ لەبەرئەوەی ئەزانم کارم کردووە بەڵام بەڵام لە کۆمەڵگەیەکی وەکو ئێمەدا بە داخەوە بە داخەوە بە داخەوە کارە بەرهەمهێنەکان نەماوە بۆیە گەنجەکانمان زۆربەیان ئێوەی بەڕێز ناڵێم شکور ئیشتان هەیە کارتان هەیە خزمەتێک پێشکەشەکەن هەر خزمەتکردنەکەتان پشووە، ئێستا ئیسراحەتێکی دەروونی ئەکەن وەختێ بتوانن خزمەتێک بە بینەران بکەن. ئەو کەسانەی کە بێ ئیشن لەبەر سیستەمە ناجۆرەکەی کە دروست بووە خەتای خۆیان نییە، هەمیشە لە پشووان بێچارانە. ئەو هەمیشە لە پشووەیا وای لێ کردووە ناڕەحەتی دەرو ئەزانی پشووی زۆر هەمیشە پشوو بی هیچ نەبێ بیکەی ناڕەحەتیەکی دەروونیە. سوتانی جەستە دروست ئەبێ. زۆر زۆر قورسە ناڕەحەتیەکە وات لێکا ڕاکەی بۆ دەرەوەی وڵات ناڕەحەتەکە وات لێکا تووشی نەخۆشی دەروونی بی ناڕەحەت ئا ئەمە پشووشە بۆیە هەموو شتێک داوای لێبوردن دەکەم هەموو شتێک کەمترین ئەندازەی هەیە و زۆرترین ئەندازەی هەیە لەو نێوەندەدا بێت جوانە. کەواتە هەموو شتێک سنوورێک تایبەت بە خۆی هەیە. کە توندڕەوی تیا کرا، زیادەڕەوی تیا کرا، خەتەرە، ترسناکە، کە کەمڕەوی تیا کرا، بەڵام بە داخەوە کەمڕەویەکەی ئێمە خەتای گەنجەکان نییە زۆر جار، زۆربەی کات خەتای ئەو سیستەمەیە کە دروستمان کردووە. زۆر باشە. تا چەند گرنگە ئێمە لەو کاتانەی کە پشووین پلانێکمان هەبێت، لەگەڵ ئەوەشا ئێمە لەو کاتەی کە پشوو وەرەگرین با بە تەواوەتی دوور کەوینەوە لە کارەکانمان، لەوانەیە ئێمە هەندێک کەسمان بینیبێت لە کاتی پشووشا ئەوەنە دڵی لای کارەکەیەتی لەو کاتەشا تەنها باسی کارەکەیەکە ئەبێ من ئەوە بکەم دیسان دەست کەمەوە بەوە، جا ئەگەر هەرچ وردەکاریەکی تر بێت تا چەند گرنگە ئێمە با بە تەواوەتی خۆمان لەو کاتە ببینەوە کە پشووی تیا ئەکەین با دوور کەوینەوە لەو کارە بە تەواوەتی هەرچێک هەیە بیکەینە دوای ئەوە. یاخود پلانێکمان هەبێت. کارێکی جوانە پلان دانان لە بەینی چیا لە بەینی گرنگی ئەو پرۆژەیەی کە من بە تەمام جێبەجێی کەم لەگەڵ کاتا ئەوە دیارە بۆیە تووشی سترێس ئەبم بەو شێوەی کە جەنابتان باستان کرد کاتی کەمترم بۆ داناوە لە پێویست پەلە پەلمە تووشی هەڵەشەیی ئەبم وام لێ دێ پشوەکان واز لێ دێنم. وام لێ دێ وەختێ زام قاوەکەم سارد سارد بۆتەوە مەسەلەن بۆ نمونە بۆ بەرنامە ڕێژیەکەم سەرەتا هەڵە بووە ئەگەر من بەرنامە دانێم بۆ پرۆژەیەک. پرۆژەکە شایانی ئەوە بێ بە هەفتەیە تەواو بێ، لە ئەسڵا من کە هەفتەیەکی بۆ دانەنێم دوو ڕۆژی بۆ دانێم بە دڵنیاییەوە تووشی ئەو هەڵەشەییە بم، تووشی ئەو پەلەپرۆزەیە بم، تووشی ئەوە بم پشۆکانم لەبیر بچێتەوە و ناشگەم بە ئامانج، بۆ لەبەرئەوەی کاتی پێویستی خۆیم نەیایە. دوایەوە ئاستی ڕۆشنبیری منیش لەو بوارەی کە ئەمەوێ بگەم بە ئامانج گرنگە، فاکتەرێکی گرنگە. وەختێ من بە تەنیا بمەوێ من کرێکار بم بە تەنیا بمەوێ بگەم بە ئامانجێک پرسیار لە وەستاکەم نەکەم کە شەهادەکەی لە من بەرزترە کە لە من زیرەکترە کە لە منە توانێ کە هیچ ڕاوێژ بە کەس نەکەم و بە تەنیا بیکەم ئەوەیش خۆی لە خۆیان هەڵەشەیەکی تیا توش ئەبێ کە وای لێ دێ هەم ئیشەکەی لێ تێکەچێ هەم پشووەکانی نامێنێ هەم ناگەی بەو ئامانجەی کە پێویستە. دیسان من هەر دێمەوە سەر ئەو خاڵەی کە ئێمە پێوەی ئەتلێینەوە ئێستاشێ لەم بارو زروفەی کە هەمانە. هەڵبەتە باسی هەرێمی کوردستان ناکەم بە تەنیا باسی هەموو عێراقەکەم بەداخەوە هەمووی زۆربەی زۆریشی خەتای بەغایە. ئەو سیستەمەی کە دروست بووە سیستەمێکی سەقەتە نەیتوانیوە گەنجەکان سیستەمێکی وا نییە کە بتوانێت گەنجەکان بخاتە ئەو بوار و کارانەی کە خۆیان پێویستیان پێیەتی. ئەوان وایان لێهاتووە هەڵپەهەڵپیانە بۆ پەیاکردنی پارەی ڕۆژانەی خۆیان وایان وای لێهاتووە ئامانجەکان ونن. کەس نازانێ ئامانج چیە بەس بۆ نمونە زۆر گەنجەیە مەسەلەن ئەمڕۆی بینی تەماتە ئەفرۆشێ سبەینێ ئیفلاس ئەکا ئەچێتە سەر کارێکی کە هەر لە خۆیەوە بێتە دەلاک هەر لە خۆیەوە بێتە شتی مەبەستم چیە مەبەستم ئەوەیە بەرچاوی ڕوون نیە. بەرنامە ڕێژیەکی ئەوتۆ لە ناو سیستەمە گشتگیرەکەیا بوونی نیە کە منی گەنج سەرم لێ تێک نەچێ سەرم لێ تێک چوە بۆیە ئەو گرنگییە و ئەو کاتەی کە باسم کرد بۆ بەرنامە ڕێژی بۆ ئەوەی بتوانم بەم دوو فاکتەرە وردە وردە بچمە پێشەوە ئەسڵەن لێم تێکچووە هەر نازانم کات چییە چ خوا چ نەخوازە بگا بە چی بگا بە پشوو. باشە کاک ئارام لە ئێستایا تا چەند ماڵەکانمان ماڵ شوێنێکە بۆ پشوودانمان و تا چەند جیاوازیمان کردووە لە نێوان دوو وشەیا، وشەی خانوو لەگەڵ وشەی ماڵە. ماڵ بۆ پشوودان و بۆ ئارامی و بۆ ئیسراحەتی دەروونمانە، بەڵام کە ئەڵێی خانوو دار و دیوار یەتە بەردەم. هەیکەلێک. هەیکەلەکە یەتە مێشکت. بەڵێ، بەڵێ، بەڵێ. بە دڵنیاییەوە زۆربەی زۆری ئەو کاتانەی کە جێی پشووی مرۆڤە ماڵەکەیەتی، ماڵەکەی خۆیەتی. ئەمە هیچ شتێکی تیا نییە، بە مەرجێک لە دەرەوەی ماڵ و لە ناوەوەی ماڵ کاتی ئیشکردنی بەرهەمهێن بووبێ. ئیشی بەرهەمهێن، ئیشی ئەو دایکەی کە لە ماڵەوە خواردن دروست دەکا و ماڵ پاکە، بە داخەوە ئەڵێم ئەو دایکە تا ئێستاش ئێمە هەر کۆمەڵگەیەکی نیمچە پیاوسالاریش نەبین بە 100% هەر نیمچە پیاوسالارە، کەمتر پیاو لە ماڵا ئیشەکات، بە هەر حاڵ ئەو کەسانەی کە لە ماڵا ئیشەکەن هەموو کارەکەیان بەرهەمهێنە، ئەو ئیسراحەتەی کە کەسێک کارەکەی ماڵی جێبەجێ کردووە جوانترە. ئەو پشووەی لەو پشووەی من کە لە دەرەوە وێڵم سەرگەردانم ئیشم نییە بە مەرجێک ئەمە لە کاتێکا کە ئیشم نەبێ بەڵام ئەگەر ئیشم هەبێ چەند جوانە من لە دەرەوە کە چوومە دەرەوە کارێکم هەبێ بە بەرنامە بچم کارەکەی خۆم جێبەجێ کەم ئەوەش سەعاتە کار بکەم لەوەش سەعاتێشە بین بین پشوویەکم دابێ، چایەکم خواردبێتەوە، قاوەیەکم خواردبێتەوە، ئیسراحەتێکم کردبێ بۆ ئەوەی خۆم دووبارە ئامادە بکەمەوە بۆ بەردەوام بوونی کارەکەم کە یەمەوە ماڵ چەند جوانە باش ئێستا ئێمە ماڵمان هەیە یا خانوو کاک ئارام؟ داوای لێ دەکەم لە دەرەوە بەرهەمێکم هەبووە ئەو پشووی لە ماڵەوە یەم زۆر زۆر باش دەروونم ئیسراحەتە هاتێ بۆ باوکە گیان هەموو پشوویەک وەختێک جوانە من هەست بە بوونی خۆم زیاتر بکەم ئەمڕۆم لە دوێنێم عاقڵتر بووبم لە دوێنێم بەرهەمهێنتر بووبم ئەوەی دوێنێ دروستم کرد ئەوەی دوێنێ ئەو کارەی جێبەجێم کرد ئەمڕۆ جوانترم پلانێکت هەبێ بۆ سبەینێ لەمڕۆ باشتر بیت. بەڵێ پشووەکەم چەند جوانە بێ چەند هەر پشووش نەکەم پشووە هەر کارەکەم پشووە. کاک ئارام ئێستا ئێمە ماڵمان هەیە یا خانوومان هەیە؟ بە زۆری باسی تاکی کورد دەکەم ماڵی هەیە یا خانووی هەیە؟ خانوو کۆشکە ڤێلایە بەڵام پشووی تیا نییە، ماڵی تیا نییە. ئێمە ئێمە کامیان زیاتر ئەبینین؟ وەڵڵا ماڵی ئێمە زۆربەی زۆری بە داوای لێبوردنەوە خانووە بەس بۆی باران لێمان نەدا بۆی سەرمامان نەبێ بۆی بنوین نووستنێکی چی نووستنێکە دە دوانزە خەوی تیا بینین و ڕاچڵەکین و بەڕاستی یانی ئەمە ئەمە چی ئەمە ئەمە پشوو نییە ئەمە ئازاردانی دەروونە بۆ لەبەرئەوەی نەمتوانیوە کاکە خۆم بناسم. ژیان چییە؟ ژیان ئەوەیە من کێم؟ من کێم پرسیارێکە بێ ئەوەی ئینسان مرۆڤ لە خۆی بکا هەمیشە لە خۆی ئەکا. ئەکرێ بیرکردنەوەی زۆری خۆمان بێ وامان لێ بکات؟ نا نا خۆ هەموو فاکتەرەکان ڕاستن، بیرکردنەوەی هەڵەی خۆمانە، سیستەمی پەروەردەی سەقەتی خۆمانە، هەڵبەتە هەموومان وانین نا، من لێرەیا باسی باسی ئەو کەسانە ئەکەم کە لێیان تێکەچێ. کە لێیان تێکچووە کە باسی باسی سیستەمی پەروەردە کەم باسی قوتابخانەکانەکەم باسی زانکۆکانەکەم هەر هەمووی کەم یا زۆر هەمووی تاوانێکی یەتە سەرشان مەبەستمەوە نییە بڵێ بزات یەک کەس یا دوو کەس یا حیزبێک یا دوو حیزب نەخێر من باسی خۆمانەکەم باسی سیڤیلەکەم خەڵکی سیڤیل خەڵکی مەدەنی. نەنا ئەمە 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 دەراوێشتە دەروونیە مرۆییەکانە من باسی ئەکەم من نەهاتووم سیاسیەن باسی ئەم شتانە بکەم من هاتووم دەروونیەن باس باسی ئەو دەروونە شەق و شڕانە یەکەم کە دەرەقەتی ژیان نایەن کە لە کۆتاییە خۆشی نەکوشتبێ خۆی کوشتووە تێمەگەڵم چی من ژیان کە نەزانم کێم کە نەزانم چیم کە نەزانم چیم لە دەست دێت بوون و نەبوونم چییە؟ خۆم کوشتووە. مەبەستم ئەوەیە. بەڵێ کاک ئارام ئەکرێ بڵێین مێشکی مرۆڤ لە ئارامییە لە کاتی پشووە بەڵام پشوویەک بە مانای کەلیمە پشوو بێت بێدەنگی بێ ئارامی بێت ئەوەی کە من حەزم پێیەتی بۆ تۆش بە هەمان شێوە ئەوەی کە تۆ حەزت پێیەتی ئەو پشووەی کە خۆت ئەتەوێت ئەکرێت بڵێین مێشکی مرۆڤ لەو کاتەیە باشتر کارەکات؟ بە دڵنیاییەوە بە مەرجێک پشووەکە بۆ ئەوە بێت ئەو کارە جوانەی پێش پشوەکەم جێبەجێم کردووە دوای پشوەکەم جوانتری کەم بەڵام من هیچم نەکردبێ دەق سەرقاڵ بووم ئەوە نییە ئاگام لە خۆم نییە چم ئەخۆمەوە چم نازانم خۆم شەڕەکەم هینەکەم خۆم هیلاگەکەم و ئینجا خەوم لێکەوێ. ئەوە پشووێکی تەندروست نییە. ئەوە پشوو نییە ئەوە ڕاکردنە لە خۆ. پشوو وەختێک جوانە بە خۆما بچمەوە، بچمەوە ناو خۆم، لە لە دەوروبەر خۆم ڕزگار کەم، بۆ لەبەر خزمەتی دەوروبەری خۆم کردووە، ئێستا هاتووم بە ناو خۆما بچمەوە و خەوێکی خۆش بخەوم، ئیسراحەتێکی خۆش، قاوەیەک بخۆم و لەزەت لە قاوە خواردنەکە، بۆ؟ لەبەرئەوەی وەک وتم پێش قاوە خواردنەکەم، پێش پشووەکەم من کارێکی جوانی مرۆییم بە ئەنجام گەیاندووە، ئەمەوێت جوانتری کەم دوای پشوو. ئەتوانین پشووەکە ببەستینەوە بە لایەنە کۆمەڵایەتیەکەیشەوە بۆ نەگە پشووێکی کورتمان هەبێ قسەکردن لەگەڵ دایکە لەگەڵ باوکە لەو پشووە کورتەیە کە هەمانە یاخود قسەکردن لەگەڵ مناڵەکانە ئەگەر بچووکیش بێت ئەتوانین بڵێن ئەمەش هۆکارێکە بۆی کە پشووێکت داوە و لایەنە کۆمەڵایەتیەکەشت پاراستووە لەو کاتەیە کە پشووەکەت داوە. بە دڵنیاییەوە زۆر جار تۆ مەسەلەن بەرنامەت بۆ ژیانی خۆت داناوە کە ئەچمەوە ماڵە بێ لەگەڵ مناڵەکەشما یا لەگەڵ مناڵەکانیشما سەرقاڵی شتێک بم کە ئەوانەیانەوێ خۆ ئەمە خۆیان پشوویەکی دەروونیە چەند جوانە مناڵەکەم ڕازی کەم هەموو ڕۆژێ لە باوکایەتی خۆم لە دایکایەتی خۆم چەند جوانە مناڵەکە بە ئیسراحەت مەسەلەن بێ ئەوەی ئاگای لە خۆی بێ ئەو مناڵ کۆمەڵێ هینی تایە کۆمەڵێ resource با بڵێن کۆمەڵێ ئاڵۆشی حەرەکی ئەبێ ئەبێ بیجوڵێنێت بە هەر چێوە بێ ئەگەر نەیشی جوڵێنی بە دزێوە خۆیە جوڵێنێ بە دزێوە چ ئاگرەکاتەوە بە دزێوە چ شتێکی سەقەتەکە بۆ لەبەرەوەی بە عەقڵی خۆی بەڵام تۆ گەر هات و ئەو ئاڵۆشە حەرەکیە لە گیانیا هێنات هاتە دەرێ لەگەڵ یاریت کرد تۆ ئەبێ بێیتە ئاستی ئەو بە عەقڵێکی گەورەوە ڕێگەکانی پێ پیشان بەی بۆ ئەوەی حەرەکەتەکەی کە لە گیانیایەتی لەو شتە جوانەیە لەو ڕێگە جوانەی کە تۆ بۆی دەستنیشانەکەی بیتوێنێتەوە ئەوەش خۆی لە خۆیا پشوویەکی دەروونی زۆر جوانە بۆ لەبەرئەوەی من لە دەرەوە خزمەتی کۆمەڵایەتیم کرد، خزمەتی کۆمەڵگەم کرد، خزمەتی مرۆڤایەتیم کرد، بێ ئەوەی خیانەت لە کەس بکەم. پارەیشم پەیا کرد، هاتمەوە ماڵ خزمەتی ئەوەی کە زۆر ڕاستەوخۆ بەرپرسیارێتەکەی لەسەر شانی منە، خزمەتی ئەمە هەمووی هەمووی پشووە بە ڕاستی. بۆیە لەم لەو بەینانەدا چەند جوانە من کە یەمەوە لە ئیشی دەرەوە چایە بخۆم قاوەیە بخۆم ئیسراحەت بکەم ئینجا بە مناڵەکان بڵێن دەی وەرن با یاریەکەمان بکەین ئەویش بە بەرنامە بە بەرنامە جوانتریشە من ڕۆژێ لە ڕۆژان کە ئیشەکەم قورس بێت ئیشەکەم قورس بێ مناڵەکەم لەگەڵ خۆما بەرم بۆ ئیش زۆر جوانە هەم تۆ بچی بۆ قوتابخانەکەی بۆ ئەوەی هەست بەو بکەی هەم ئەو بەری لەگەڵ خۆتا بۆ ئیشەکەت بۆ کە دێیتەوە ئەڵێی هیلاکم مناڵ هیلاکی نازانێ ئەو وەختە کە بینی فعلەن تۆ هیلاکی لێت خۆش ئەبێ ئەگەر کەمتر یاری لەگەڵا بکەی ئەمانە هەمووی هەمووی پشووی دەروونی و هەمووی بەرنامە ڕێژیە مناڵەکەش فێرەکەی خۆشم فێر کردووە هەر هەمووی ئیسراحەت بە دەروونی خۆم و بە دەروونی ئەو کەسانەی کە بەرپرسیارەتەکەیان لای منە. ئەیبەخشم پێیان و کارێکی باشە و دەروونی تەندروستی لێ هەڵەقوڵێت. بەڵێ سپاس بۆ تۆ کاک ئارام زۆر خۆشحاڵ بووین سپاس بۆ زانیاریەکانت. بەشداربوونت لە بەرنامەکە. زۆر سپاس.